وەزارەتی کارەبا داوا لە هاوبەشانی کارەبا دەکات کە قەرزەکانیان بدەنەوە. ئێمە بۆ ئەوەی بزانین کە بڕی ئەو قەرزە چەندە کە لەلایەن هاوڵاتیانە و چی وعدەیەك دیاری کراوە بۆ ئەوەی قەرزەکان لە هاوڵاتیان بچێتەوە. لەگەڵ وتەبێژی وەزارەتی کارەبا ئەندازیار ئومێد ئەحمەد قسە دەکەم کە زۆر سوپاس بەم دەرفەتە فەرمی تێرە. بڕی ئەو قەرزە چەندە کە لەلایەن هاوبەشانی کارەباوە؟ بەڵێ بەخێر بێن. وەزارەتی کارەبا زیاتر لە ملیارێک و لە تریلیۆنێک و 324 ملیار دیناری لای سەرجەمی هاوبەشەکانێتی دەستنیشانکرا بۆ ئەم قەرزە وەربگیرێتەوە. ئێمە لە ڕاگەیانراوە کەمانە کە داوامان کردووە قەرزەکان بگەڕێتەوە بەرمەبنای ئەو کۆبوونەوەی کە لە ئەنجومی وەزیران داواکراوە لە سەرجەمی وەزارەتەکان کە داهاتەکانیان کۆبکەنەوە و ئەو خەرجیانەی کرد لەسەر حکوومەت هەیە لانی کەمی ئەو داهاتانی کە هەیە وەکو خۆی بگەڕێتەوە بۆی کە سوودی لە وەربگیرێ. بە تایبەتی وەزارەتی کارەبا هیچ بڕەپارەیەکی لە ساڵی 2021 لەلایەن وەزارەتی داراییەوە بۆ خەرج نەکراوە. تەنیا ئەو پارەی لەبەردەستا بووە کە لە 108 داهاتەکەی بووە کە بەداخەوە داهاتەکەش بەو شێوەیە کە هەیە و زۆر کەم بووە. هەمووی بۆ تەقەرز کەڵەکە بووە کە ئەو بڕەگەورەیە کە وەکو باسم کرد کە تریلیۆنێک و 324 ملیار دینار نزیک لە 1 ملیار دۆلار ئەکا نزیک لەوە کە ئەمە ئەگەر بگەڕێتەوە بۆ وەزارەتی کارەبا و بگەڕێتەوە بۆ حکوومەت هەر لەو لە 108 کە ئێمە سوودمەندین لێی دەتوانین زۆر گرفتی کارەبای پێچارەسەکەین و ئاستی خزمەتگوزارەکانی کارەبا لەم دۆخی کە ئێستا هەیە باشتری کەین. بەڕاستی ئێستا ئێمە بە قەیرانێکی سەختە ئەڕۆین کە وەزارەتی کارەبا دەناڵێنێ بەدەست دوو گرفتی گەورە، یەکیان کەمی پارەیە و تیشان مۆزۆ ئیسوتەمەنیە کە وای کە دۆبەرهەمەکە کەم بێ بۆ پارەش بۆ خەرجکردنی شایستە دارایەکانی کۆمپانیاکان بۆ بڕێکردنی ئیشوکارەکان. ئەم دوو گرفتە گەورەی وای کردووە کە خزمەتگوزارەکانی کارەبا وەکو پێویست نەبن. وادەیەکی زەمەنی دانراوە، یعنی پرسیارەکەمەوە شێوە دەکەمەوە وادەیەکی زەمەنی دانراوە بۆی لەو ماوەیدام و هاوبەشانی کارەبا قەرزەکانە بدەنەوە. لە ڕاستی وەزارەتی کارەبا هەر لە ماوە وەکو چۆن لە ماوە ڕابدووە مراعاتی هاوبەشان و هاونیشتمانیانی کردووە لە هەرێمی کوردستان بەهۆی قەیرانی دارایی کە هەبووە. نەیویستووە هەم کارەبا و خزمەتگوزارەکە بپڕێەوە هەمیش فشارێکی گەورە بکارەوەیکە بارگرانی دروست بێ. بەڵام لەمەشا جارێکی تر ئێمە لە ڕاگەیانراوەکە جەختمان دەکرێتەوە کە وەزارەتی کارەبا هەم ئاهەنگ و هاوکار دەبێت و ئاسانکاری دەکا بۆ وەرگرتنەوەی قەرزەکان بە شێوەیەکی واکە بارگرانی دروست نەبێت لەسەر هاوبەشانی کارەبا. پرسیارم لەسەر پەیوەندی زیرەکە ئێستا بڕی بەستنی یعنی بڵین ڕێژەی بەستنی پەیوەندی زیرەک لە هەرمی کوردستان گەشتە چەند؟ پرۆژەی پەیوەندی زیرەک بەستنی پەیوەندەکان بەردەوامە. نزیک بینێتەوە لە زیاتر لە 160,000 بەرەو زیاتر دەڕۆین کە ئێمە لە نیوەمان تێپەڕان و بڕیار وایە ئەمساڵ تاوکو کۆتایی ساڵەکە و تا سەرەتای ساڵ داهاتوو تەواوی پەیوەندەکان تەواو بن و پرۆژەکە بە ئاکامی خۆی بکە. سپاس بۆ زەناوت. بڵێ، یعنی ئەمە داواکاری وەزارەتی کارەبایە دیارە بڕێکی زۆری قەرز لە هاوڵاتیانە و ئەوانەوێت وەری بگرن بیخەنە خزانەی گشتی وتێرمی کوردستانەوە بۆ جارێکی لە سێکتەری کارەبا بەکاربهێنرێت بۆ پرۆژە خزمەتگوزاریەکان لە بواری کارەبادا.